خوش هاتنەوە بۆ لەگەڵ ڕووداوەکاندا لەگەڵ هەموو کێشە و گرفت و ئاڵۆزیەکانی تری عێراقدا لە ئێستاشدا قەیرانێکی گەورەی تر بەرۆکی ئەو وڵاتە بەشەڕ وێران بۆی گرتووە و بریتیە لە قەیرانی ئاو ئاستی ئاوی هەردوو ڕووباری دیجلە و فورات بە شێوەیەکی بەرچاو کەمیان کردووە ئەم دوو ڕووبارە سەرچاوەی سەرەچین بۆ خواردنەوە و بۆ ئاودێریش لە عێراقدا دابەزینی ئاوی دیجلە دوو هۆکاری هەیە یەکەمیان بەهۆی دانانی ئەو هەموو بەنداوەوەیە کە لەسەر ڕووبارەکە دانراوە لەلایەن وڵاتانی دراوسێوە دووەمیشیان پەیوەندی هەیە بە گۆڕانی کەشوهەواوە لەوانە بەرزبوونەوەی پلەکانی گەرمان بۆ سەر و پەنجای سەدی هەروەها کەمی بارانبارینەوە بێگومان ئەمانەش بوونەتە هۆکاری خۆڵبارینێکی زۆر کە کاریگەریکی قورسی کردوتە سەر عێراقیەکان اهلا زحنا پێشتر بەهۆی شەڕ و گەمار و ئاوارە بووین ئێستاش بەهۆی نەبوونی ئاوە ئاوارە دەبین ئەگەر ئاو نەبێت ئەوان ناچارین لێرەش نەمێنین چونکە ئەستەما لەم ناوچانە بژی بەپێی ڕای زۆرێک لە چاودێریش هەردوو وڵاتی تورکیا و ئێران پێکرا ئاویان کردوتە چەکێک و وەک فشارێکی سیاسی و ئابووری دژ بە عێراق بەکاری دێنن بەڵام کێشەکە هەر لەمەدا ناوەستێتەوە چونکە تا ئێستاشی لەگەڵدا بێ پێناچێت لە عێراق پرۆژەیەک هەبێت بۆ چارەسەری ئەم قەیرانە کە بە دوور نازانرێت لە ئایندەدا عێراق بکاتە بیابان خالد سلیمان ڕۆژنامەوانی ژینگەیی میوانی ئەم هەفتەیی لەگەڵ ڕووداوەکاندایە کە خالد سەرەتا زۆر سپاس دەکەم بۆ ئامادەبوونت بە دەست بەجێ بچمە پرسیاری یەکەمم ئەگەری بە بیابانبوونی عێراق چەندە بانی باش زۆر زۆر سپاس بەڕاستی ئەگەرەکە زۆر زۆر بەهێزە بەپێی ئەو هەموو داتایانەی کەوا لە بەردەستان ئەمڕۆ زیاتر لە 35 لە سی خاکی کشتوکاڵی عێراق یعنی خاکی ئەکاڵین خاکی کشتوکاڵی ئەمە بەڕاستی مەترسیەکی گەورەیە بوونەتە بیابان و لەوانەیە لە ساڵانی داهاتووە ئەگەر بێت و بە بیابان بوون لەسەر ئەم ڕیتمە بەردەوام بێ ئەوە لە سا 55 زیاد ئەکا یعنی لە نیوە زیاتری خاکی عێراق ئەبێتە بیابان هەڵبەتە ئەمە کاریگەریەکی ڕاستەوخۆی لەسەر سەرچاوەکانی خۆراک لەسەر جێگیربوون لەسەر ژیان لەسەر تەندروستی لەسەر هەموو لایەنەکانی ژیان دروستە بێت و ئەبێتە بە پلەی یەکەم ئەبێتە هۆی کۆچێکی ناوخۆیی لە هەنێ شوێنی عێراقەوە بەرەو ناوچەکانی تر کاگ خالد ئێمە زۆر جار ئەومان بەرجۆ دەکەوێت گوترێ ئەو بۆ بە چەکێک لەو ناوچەی جیاندا لە هەموو ڕۆژهەڵاتی ناوەڕاستدا تورکیا و ئێران چەندێک بەشدارن لەم کارەساتە ژینگەیی بەسا عێراقدا دێ بەشێکی زۆری بەرپرسیارەتی ئەمەی کە هەیە لە عێراقا ڕوویە بەڵێ ئەکەوێتە سەر شانی ئەکەوێتە سەر ئەستوی تورکیا و ئێران چونکە تورکیا و ئێران ئاویان کردووە بە چەک بەڕاستی یعنی بەهۆی ئەو هەموو بەنداوەزە بە لاحەیکەوە لەسەر هەردوو ڕووباری دیجلە و فورات و هەروەها لەسەر سەرچاوەکان لەسەر ئەو چڵانەی تر کە ئەڕژێنە ناو دیجلە و فوراتەوە بەتایبەتی لەلایەن ئێرانەوە ئەمانەش کاریگەریەکی ڕاستەوخۆیان لەسەر ڕێژەی ئاو لە هەردوو ڕووباری دیجلە و فوراتە دروست کرا هەڵبەتە لێرە خاڵێکی زۆر گرنگ هەیە ئەوش ئەوەیە نەبوونی ئاوی پێویست لە تەوژمی ئاوی پێویست لە هەردوو ڕووبارەکەیە ئەبێتە هۆی ئەوەی کە زمانێکی خویاوی هەیە ئەو زمانە خویاویە لەکوێوە سەرەکەوێت لە خەلیجەوە یعنی لە کەنداوەوە کە کاتی ئاوی پێویست هەبێت لە هەردوو ڕووبارەکەی و لە کۆتاییشە لە شەتڵ عەرەبە ئەوە پاڵ بەم زمانە خویاویەوە ئەنێت نایە لەسەر کەوێت بەڵام ئێستا ئەم زمانە خویاویە هەتا بێت سەرەکەوێت تەنانەت ڕێژەی خوێ لە زۆنگاوەکانی عێراقا زۆر زۆر بەرز بووتەوە ئەمە هۆکارێکی ڕاستەوخۆی ئەو بەنداوانەیە کەوا لە تورکیا و لە ئێران لەسەر هەردوو ڕووبارەکە و لەسەر چڵەکانیان دامەزراون و ناهێت ئاوی پێویست بگاتە ناو خاکی عێراق کاگ خالد هەر لەم چەند ساڵەی ڕابردوودا دەیان کۆنگرەی نێونەتەوەیی کراوە بە کۆنگرەی لووتکەییشەوە کۆنگرەی ئەتوانم بڵێم کە زۆربەی سەرۆکەکان و بەرپرسانی جیهان بەشداریان تیادا کردووە سەبارەت بە پاراستنی ژینگە بەڵام ئێمە کۆمەڵە دیاردە دەبینین بۆ نمونە تورکیا لە سووریادا بە هەزاران
داری زیتونی لرگا وحل چشاوا تو برانکانی کماری اسلامی ایران زیانی چی زوری لدرستانکان و روک خورسککان دا ولا لناو هرمی کردستانی عراق دا کمالگی نیونتوی دا توانی چجور روشون یک بگریت بر برگا گرتن الو ولاتانی که اویان کردوتا چک برامبر با گلانی نو چکا خوی براستی لامرو لاستی دنیا لناو سیستم ستم کاری کنه و هر و هل ناو سیستم تکراری کنه تکراری سیاسی کنه مسئله جنگ اتوانم بلم دو بیرکردنویه لناو سیاستی ولاتی و ترکیه لناو سیاستی و ولاتی و ایران و روسیا اما نه همویان تقدری یکمی سیستمی جنگین تو تماشاب که کاری ترکیه تنها اوانیه که عراق و سوریه بیبش کرد و لآو لبیر من نچه گرفتی که زور گوره دروز بوا با کمالگالو کالیکانی سوریه به طیبتی اوانی لروخی روباری فرات اجین و سرچاوی جیان و کشتوکال و اجلداریان لسر او آویه لسال رابردوا بپی راپورتی که نو دولتی پینج متر آوکه کمی کردوا اما بویت هوی روی کی تری ناو خوی لناو چکایا نپال اوشا ترکیه دستی هیزه چکدارکان اوی هیزه چکدار سوریکان که سر با ترکیه خوین دستی برلا کردون دستی آزاد کردون لشونی کی وقت ترکیه من خوم اما بدوادچونم بو کرد و لسرم نوسی و کارم لسر کرد جماره کی اجگار زور لداری زیتون و هر و ها لداری خورسکی ناوچکا لناوه یعنی تو بین پیش چاوی خود داریک تمانی بتایبتی سندیانی رومانی تمانی 300 ساله لسر دستی ام دولتا و لسر دستی ام هزه تقدارانا لناو براود یعنی ام پروس من نک با 300 سال با 500 سالی تره بای داریکی وامن دست بکوید بله که خالد من دگره ما بولاد قیرانی او سر تا سری عراقی گرتوه توا با پیکا و جو من لور زیرکان بن بزانین چی من پیدالین برای جیانا ما سر به آوا دجله آوا دجله کیم بد درار دیگل فلاحتی بد منطق حمیه بد اگر ترکا آوی بگرین دی درار گا مازن ما بد و اگر ترکا آوی برده دی فایده گی مازن دی ما چی بوشی بد چی آف جیانا بشرا آف چی نبد آوا دجله بد گرتن آوا دجله جانا کیم بدکن کیم گل حدی حتی گل کیم گل جانا دید باردان یعنی هک عراق علاج جگلی نکد آبادی چک بده فلاحات حمی نابشد نظر عدد مینن شولی پتاد مینن شولی داخل مینن هر تعصاب نه شوف های نخل براسی چی دی برگن آگرین او در خرمایان دبینید هر همویان بیا و نو تیانیانا او آن خرمای برهیان نظرم چی بلم او لکی بینم حکومت نتواند اوی خوارنوام بودا بین بکات ایتر چاوروانی چیف کم پیوستی من با آوه و دمانویت بیجینو وک با پیران من ورزیری خو من بکنو درختکان من بریان حبید بلام آوه تا هموش دبید که خالد اگه بکره با کرتی پیم بلی روشن بیری جنگی لناو خلق دا لچه استیگ دا لیره دا که اما باز لجنگه دا که این هر بر پرسیارتی دا صلاح داران نیه او روشن بیریش لناو خلق اجگار گرنگه براسی تا استل عراق خلق تی نگیشت و بوچی اما رویا او تا استم گیم من لو جوتیاره بو اله من نمیو بگرم و وق باو باپیرانم کار کم و برهمم هبیتو ایش کم کواته یا کواته لیره روشنگیری جنگی خوشیاری جنگی لو استیانی تی بگد او جاری کتر نهتوانی بگره تو وق باو باپیرانی ایش بگد چون که سرچاوکانی کمی دابارین زور زورن یکی لوانا وقت باس من کرد پیشتر ترکیه و ایران و سیاستی بچک کردنی او اما للایه کوا للایه کی تره و کاریگری راست و خویکانی گوران کاری کشو هوا که با تهوی کمی دا بارین لهمون او چکیا للایه کی تره و جماری دانشتوانی عراق که به رژی کی اجگر زبلح زیادی کرد امالا اما سالی 1955 5 ملیون کس 7 ملیون کس لعراق ها بود ایسا 43 ملیون کس هیا 2050 80 ملیون کس هبه اما نه هر وها سیاستی کی خرابی عراقی یعنی ما بسم سیاستی برای بردنی درامت سروشتیکان و سرچاو سروشتیکان یک اکلوانه آوه
اما براستی همانه همو کاریگریان لسر جیانی خلق دروس کردوه و نل سیستمی پرورده نل نو میدیا نل نو کاری سیاسی ام مثلا رو نکرنوه بله که خالد برو کتایی ام برگیه در روین دمه بزنم پروژکان چین با چهره سر کردینی ام قیرانه چشت یک دبیتا چهره سر؟ پیمایه تا ایستا لأستی حکومت عراقیه دو ورقه هیا ورقی یکمیان ورقی سروکایتی کومار سروکومار بریز برهم صالح ام بابتی خستش برچاو اوش ورقی دولی رافیدین یعنی پروژه دولی رافیدین نوجم کرنوی دولی رافیدین ورقی دوم اوش اویه هی برای سروک وزیرانی عراق مصطفی کاظمیه اوش دی سانو ورقی کبلام ام ورقی زیاتر ورقی که اداری تنفیزیه نک پروژه هی دهاتو بلین پروژه کی بردوام بو برای بردنی سچاو در استروشتکان لعراقه بگشتی اتوانم بلیم خالی یکم لعراقه اویه که ابیر ریکوتنی کی هرمائیتی هبه اویش وکچون لهمو دنیای ایسل نیوان ولات یک زیاتره دو ولات سی ولات چوار ولات ریکوت هرمائیتی هبه ابی اما هبه یکم دوام ابی مسئلی من نالم تحديد النسل بلام أبي مسألة دانشتوان كنترول بكره چونك العراق أمرو مشكلة كي جورية قرفتة كي زور جورية عراق صالي يك مليون مروف زيادة كات باشا أم هموه سرچاوي آوه وي خوراكي وي وزي آوه جيغي دانشتواني آوه هموشتي كي وي بوي أبيش أما كنترول بكره للاي كيتر و أبي خالي كيتر هي كزور جرنجا أوش آوي بكارهاتوا آوي بكارهاتوا آوي بيس امرو او او بتيسي كوال عراق فريعيري كبفي رو ادريت ابي واز لم كلتورة بيني چونك اوي بكارهاتو اوي بي امرو يكي كلا سرچاوكاني او وي عراق بيت ابي فنا ببات بدلم تكنولوجيا نوع بو بكارهنانوي او كاما ابي تشارة سرك لشارة سر باشاكان لعراق بلا كاك خالد سفاسو بيزانينم سفاس بوتو سفاس دكم سپاسی بیا پایان با اوی عزیز که تا ایسل گلمان دابون تا به گیشت نوی چی تر رز و خوشویستی بلند صالح پسند بفرمون برنامه هفترنگ برنامه کنری یا بشی کردی لدنگ امریکای از لقمان احمد هر دو هفته جارکی و دبمگرکی ناو اختی چاندو نرارنگی بمرنه موسیقی